سڵاو بینەرانی خۆشەویستی تلویزیۆنی ڕۆژهەڵات، لە درێژەی زنجیرە بەرنامەکانی تایبەت بە 8ی مارس ئەمجارەش گەڕاینە لاتان و میوانداری بەڕێز سۆیلا بابەک چالاکی بواری ژنانمان کردووە لە ڕێگەی سکایپەوە. بەخێر بێی سۆیلا خانم بۆ بەرنامەکەمان. زۆر سپاستان ئەکەم، سڵاوم هەیە بۆ ئێوەی بەڕێز و هەروەها سڵاو ڕێزم هەیە بۆ بینەرانی خۆشەویستی ڕۆژهەڵات تیڤی. منیش لە ڕێگەی ئەم تریبوونەوە کەڵک وەرەگرم و پیرۆزبایی 8ی مارس لە هەموو ژنانی ئێران بە تایبەتی ژنانی کوردستان ئەکەم. سۆریا خانم، سەرەتای پرسیارەکەمان بەوە دەست پێ دەکەین، بزووتنەوەی ژنان لە ئێران بە گشتی و لە کوردستانی ڕۆژهەڵات بە تایبەتی تووشی کەم تەحەڕوکی بووە. ژنان لە ڕێکخستن و کاری ناڕەزایەتی چالاک بوون، بەڵام لە کاروباری تایبەت بە ژنان تووشی لاوازی بوون. ڕای ئێوە چییە؟ بە بڕوای من بزووتنەوەی ژنان ئێران و بە تایبەتی کوردستان لە حاڵی گەشەپێداندایە. ئێمە دەبینین کە نەقشی ژنانی چالاک بە ڕۆژانە لە نێو بزووتنە کۆمەڵایەتییەکاندا زۆر بەرچاوە و بۆ بەرەوپێشبردنی ئەهداف و ئامانجی خۆیان تێدەکۆشن. ئەمڕۆکە لە ئێران بە بوونی ڕژیمی دژە ژن و تۆتالیتەر لە ئێراندا خەبات و موبارزەی مەدەنی زۆر بەرچاوە و ژنان بە بوونی NGO ڕێکخراوەکان کاروباری مەدەنی دەکەن و لە ئەگەری ڕوودانی هەر جۆرە سەرهەڵدانێکی ئازادیخوازی ئەوان لەوێ نەقشیان بەرچاوە و کار و چالاکی خۆیان ئەکەن. من بۆ نموونە ئەتوانم ئاماژە بدەم بە حەرەکەتی دووچەرخەسواری لە شاری مەریوان کە لە ئێستادا جوزو ئەو حەرەکەتە تابۆشکێنانەیە کە لە چەند مانگی ڕابردوودا ڕوویدا و بە ڕێژەیەکی یەکجار زۆر بەرچاو بوون و هەروەها لە میدیاکانی دەرەوە و زۆر دەنگدانەوەی بوو. دیسان دەتوانم ئاماژە بەوە بدەم کە لە چەند ڕۆژی ڕابردووە لە شاری مەریوان بەهۆی هەڵەی پزیشکی و کەمتەرخەمی پزیشکانەوە ژنێک گیانی لەدەستدا و ژنان هاتنە نێو شقامەکان و دەنگی ناڕەزایەتی خۆیانیان دەربڕی. ئێمە بینین هەروەها نزیکەی پێم وابێ بە 2-3 مانگێ لەمەوبەر حەرەکەتێکی ئینسانی خوازی لە شاری لەلایەن ژنانی چالاکەوە دەستی پێکردووە بە ناو حەرەکەتی بەخشش کە ئەوان لەوێ داوا دەکەن کە ئەو مرۆڤە تاوانبارانە کە هەر کام و بە جۆرەیەک لە شێوەیەکی ئازارێکی کۆمەڵایەتی تاوانبارن داوا دەکەن کە گیانیان بسێنرێتەوە و لە تاوانی ئێعدام ڕزگاریان بێت. سەبارەت بەوەش کە ئێوە وت ئیشارەتان پێدا کە بۆچی ژنان لە ڕێکخستنی ناڕەزایەتی دەربڕین لە کێشە کۆمەڵایەتییەکاندا زیاتر کێشەی ژنان بەرچاون، دەبێت ئاماژە بەوە بدەم ئەوەیش بەشێکی هەڵەگەڕێتەوە بۆ ئەو هەموو کۆند و کەسپەی کە لە کۆمەڵگای ئێمە هەیە و بەربەستێکە لە نێو کۆمەڵگا وجودی هەیە ڕێگر دەبن لەوەی کە ژنان زیاتر خۆیان نیشان بدەن و ناڕەزایەتی دەربڕن. بە بڕوای من بۆ چارەسەری کێشەی ژنان و یاخود پرسی ژن هێشتا کە ئێمە پێویستمان بە هاودەنگی و هاوئاهەنگی زیاتر هەیە. پێویستە ئێمە ژنان بە تایبەت ڕێکخراوەکان و NGO کانی ژنان پێکەوە یەکدەنگ و یەکڕەنگ بین و هەڵگری نیدای ئازادیخوازی بین و پێم وابێ دەبێت زیاتر بانگی و بانگ و نیدای ئازادیخوازی و مافخوازی بە گوێی هەموو جیهان بگەیەنین تا بتوانین بە هەق و داخوازیە ڕەواکانی خۆمان بگەین. من پێم وابێ لە ئێستادا موبارزە و نیدای ئازادیخوازی ژنان زیندووە، لەوانەیە تۆزێک لاوازی تیا بێ، ئەویش وتم بە هۆی ئەو هەموو بەربەست و سەرکوتە کە لە ئێرانا هەیە، بەڵام دیسان ژنانی چالاک لەوێ هەر کار و چالاکی خۆیان ئەکەن و هیچ کات دەستیان نەکێشاوە. بەڵێ پرسیارێکی دیکە، لە یەک ساڵی ڕابردوودا لە کوردستانی ڕۆژهەڵات ئەو توندوتیژیانەی کە دژی ژنان کراون چی بوون؟ ئایا ئێوە ئامارێک یا داتایەکتان لە بەردەستدایە؟ سەبارەت بە توندوتیژیەکان ناکرێ بێژین یەک ساڵی ڕابردوو، من بە گشتی ئاماژەی پێدەم لەم سەردەمە و بە تایبەتی لە مێژوودا و ئێستاشی ئەگەر لەگەڵ بێ چەوساوەترین جیلی نێو ئەو کۆمەڵگا ژنان بوون کە هەر جۆرە توندوتیژیەک بەرانبەریان کراوە. ژنان بەردەوام لە ژێر هەڕەشەی سەختی توندوتیژیەکانا بوون چ لەلایەن کۆمەڵگاوە چ لەلایەن دەسەڵاتەوە و هەتا چ لەلایەن بنەماڵە دواکەوتوەکانیشەوە. لە حاڵێکدا کە ژنان پێیان دەوترێت نیوەی کۆمەڵ، بەڵام بێبەشترین کۆمەڵن لەو کۆمەڵگادا، ساحێبی هیچ جێگە و پێگەیەکی دیاریکراو نین. لە وڵاتێ وەکو ئێران کە لە ژێر دەسەڵاتی سەرکوتگەری کۆماری ئیسلامیدایە و ویلایەتی فەقی حاکمە، سەرکوتکردن و خەفەقان و توندوتیژی بەرانبەر بە ژنان لە ئاستی لووتکەدایە. بە گشتی و لە یەک ساڵی ڕابردوودا ژنان دەتوانم بڵێم ڕووبەڕووی حەجابی زۆرەملی، زیندان، ئەشکەنجە، لەسێدارەدان، دەستڕێژی کردنەوە سەریان و هەروەها کوشتنی ژنان بە بەهانەی شەرەف و نامووسەوە بوون. خۆسووتاندنی ژنان بەهۆی فشار و نەبوونی دەرفەتێک لە ژیان بۆیان. هەروەها توام ئاماژە بدەم بە دیاردەی لەشفرۆشی کە بەڕاستی ناشرینترین و دڵتەزێنترین دیاردەیەکە لەو کۆمەڵگایە، ژنانی ئێمە بەهۆی نەبوونی ئامراز و کەرەسەیەک بۆ چوونە نێو بازاڕی کار و بۆ بژیوی ژیانی خۆیان کەڵکی لێوەرەگرن. بە تازەگی هەرچەند پێشووتریش بوو بەڵام ئێستە من ئامارەکان ناتوام بە دەقیقی ئاماژەی پێ بدەم بەڵام ئەتوانم ئاماژە بەوە بدەم کە مادە هۆشبەرەکان لە نێو ژناندا ئێستا ڕێژەیەکی یەکجار زۆر هەیە ئەویش جوزو ئەو توندوتیژیانەیە کە کۆماری ئیسلامی ئێستا بەرانبەر بە ژنان ئەیکات شتێکە کە لەو کۆمەڵگا بەستەرێکە ئامادەیە وە ژنانی ئێمەیش بەهۆی نەبوونی مەیدانێک وە یا ئەمرازێک بۆیان کە بتوانن لەو کۆمەڵگا ژیان بکەن خۆیان پێ بگەیەنن لە ئاستی تێگەیشتنا بن هۆشیاری خۆیان بەنە سەر بەداخەوە پەنا دەبەنە بەر مادە هۆشبەرەکان و بەستەرەکەیش لەلایەن کۆماری ئیسلامییەوە ئامادەترە بۆیان. ئەمانە توندوتیژیهایەکی یەکجار زۆرن کە لە ئێستادا بەرانبەر بە ژنانی ئێمە ئەکرێ بەڕاستی. هەروەها ژنانی ئێمە لە زیندانەکانا ئەشکەنجە ئەدرێن. بۆ نموونە من ئەتوام ئاماژە بەوە بدەم لە چەند ڕۆژی ڕابردوودا هەروا کە لە میدیاکانیشا بڵاو بووە دوو ژن پاش ئەوەی کە لە زیندانەکانی کۆماری ئیسلامییا دەستیان بەسەرا ڕاگیرا و لە ژێر ئەشکەنجە و فشاری هێزە ئەمنیەتیەکاندا بوون دواتر ئەوان وەختێ کە لە زیندان ئازاد بوون کۆتاییان بە ژیانی خۆیان هێنا. ئەمە مەحسووڵی ئەو هەموو زەبر و زۆر و توندوتیژیانەیە کە لەلایەن دەسەڵاتەوە و دواتریش لەلایەن کۆمەڵگاوە لەسەریانە و وادار دەبن کۆتایی بە ژیانی خۆیان بێنن. ئەمانە توندوتیژیهایەکن کە بەڕاستی ناتوانی چاوپۆشیان لێ بکەی، شتهایەکن کە بە ڕۆژانە لە کۆمەڵگای ئێمەدا بوونیان هەیە. دابونەریتی دواکەوتووانەی کۆمەڵگا کە لە کۆمەڵگای ئێمە هەیە، ئەگەر ژنێک ئەمڕۆ بتوانێ چالاک بێ و لە ناو ژنانا دیار بێ، بە جیای ئەوە بێن هانی بەن، تەشویقی بکەن، هەوڵ بدات بۆ ئەوەی کۆمەڵگاکە وە یا ژنانی ئێمە هوشیار بکاتەوە، ئەیدەنە بەر تانە و تەشەر. بەداخەوە ئەمانە هەمووی. توندوتیژیهایەکن کە بەرانبەر بە ژنان ئەکرێ. تەنانەت ژنان ژنانی سەر شەقامەکان، ژنان هەیە لە ئێراندا بۆ بژیوی ژیانی خۆیان لەسەر شەقامەکاندا شتومەک ئەفرۆشن، بەڵام لەلایەن هێزە سەرکوتگەرەکانەوە فشار لەسەریانە و سەرکوتیان ئەکەن و مەجبوور دەبن کە ئەو وەسایلانەی خۆیان کۆ بکەنەوە و نەتوانن بژیوی ڕۆژانەی خۆیان دابین کەن. لە دەسەڵاتی ولایەتی فەقێدا واتای توندوتیژی وە یا داپڵۆسێنەری ژنان هەموو کات بەردەوامە، هەموو ڕۆژێ بە بەهانەی جۆراوجۆر ژنانی ئێمە ئازارەدرێن. من لێرەدا وەکوو ژنێک بە تایبەت کە لەو کۆمەڵگای ئێرانا وە کوردستانیشا بووم و و ئەزانم واقعەن زەبروزۆرێکی یەکجار زۆر لەسەرە داوا لە هەموو ژنان ئەکەم کە ئێمە پێویستمان بە خەباتێک و تێکۆشانێکی یەکجار زۆر هەیە ئەویش بە یەکدەنگی بە هاوخەباتی هەوڵ بدەین ئێمە بۆ بەدەستهێنانی مافی ڕەوای خۆمان تێبکۆشین، مافێک کە ناوی ئەنێین مافی چارەی خۆنووسین. هیوادارم بتوانین هەوڵی زیاتری بۆ بدەین، بە هوشیارکردنەوەی خۆمان، ئاستی هوشیاری خۆمان بەرینە سەر و ڕێگە نەدەین چیتر ئەونە بچەوسێینەوە لەو کۆمەڵگا. بەڵێ بەو هیوایە و دوایین پرسیارمان. بە چارەسەرکردنی کێشەی نەتەوایەتی پێت وایە کێشەی ژن چارەسەر ئەبێت؟ پێت وایە ژنان دەتوانن لە دوای چارەسەربوونی کێشەی نەتەوایەتی چ ڕۆڵ و نەقشێکیان هەبێت لە بواری سیاسی و کۆمەڵایەتیدا؟ بە بڕوای من ناتوانین کێشەی نەتەوایەتی و یا کێشەی ڕەگەز لەگەڵ کێشەی ژن جیا بکەینەوە. من پێم وایە هەموو گرێدراوی یەکن ئەو کێشانە. بێگومان ژنی کورد بەهۆی ئەوەی کە کێشەی نەتەوایەتی لەسەرە ئەرکی زۆرتریشی لەسەر شانە. چونکە بارودۆخی ئێمەی ژنان لە کۆمەڵگایەک و بۆ کۆمەڵگایەکی تر زۆر جیاوازە و هەروەها لە نەتەوەیەکیشەوە بۆ نەتەوەیەکی تر جیاوازی هەیە. دابونەریت و کۆمەڵگای ئێمە جۆرێکە کە کاریگەری زۆری لەسەر ژنان داناوە، ژنان لە باری گەشەکردن و پێگەیشتنەوە دەرفەتێکی کەمیان بووە، یانێ ئەو دەرفەتە کە لە وڵاتانی ئورووپاییەوە یا وڵاتانێکی تر بۆ ژنان ڕەخساوە، لە کۆمەڵگای ئێمەدا ئەو دەرفەتە نەڕەخساوە، بەداخەوە نەمانتوانیوە لەو ئامرازانە کەڵک وەربگرین بۆ پێگەیشتن و تێگەیشتن. بۆیە لە بواری سیاسی و کۆمەڵایەتی هەموو کات ژنی کورد من پێم وابێ ڕەوڵی گرنگی خۆی گێڕاوە لە ئاستی هوشیاری و و تێگەیشتنی کۆمەڵایەتی هەموو کات لە پێشەوە بووە. لەبەرئەوەی سەرکەوتنی ژنان لەم بوارەدا دوو لایەنی هەیە، لایەنێکی پێم وابێ هەڵەگەڕێتەوە بۆ بنەماڵە. و لایەنێکی هەڵەگەڕێتەوە بۆ کۆمەڵگا، یانێ چ بەستەرێک بۆ ئەو ژنە ئامادە بێ کە بتوانێ خۆی پێ بگەیەنێت. ئەگەر لە کێشەی نەتەوایەتی ڕزگاری بێ بتوانێ لەسەر کێشەی سیاسی وە یا کۆمەڵایەتی نەقشی ببێت. ژنی کورد بە درێژایی مێژوو دەور و نەقشێکی بەرچاوی بووە هەموو کات لە کایە کۆمەڵایەتیەکاندا و هەروەها کایە سیاسیەکاندا. بەشداری لە هەموو بزووتنەوە بزووتنەوە ڕاپەڕینەکانی کوردا کردووە. ئیسا ئێستا چ وەک پێشمەرگەیەک چەکی خەباتی لە شان کردبێت و یا چ وەک نووسەرێک و یا شاعرێک کە توانیبێتی بە نووسینی شعرێکی شۆڕشگێڕانە توانیبێتی بڵێسەی ئاگری تێکۆشەرانی کوردی بەتینتر کردبێ. من پێم وابێ لە باری کۆمەڵایەتی وەکو بەخێوکەر و پەروەردەکردنی منداڵیش توانیوێتی ڕەوڵێکی ئازا بگێڕێ. توانیبێتی مەسەڵەن ژنێک بە شێوەیەک مناڵی پەروەردە کردبێ کە لە داهاتوودا لەو کۆمەڵگا تاکێکی ساحێب هەڵوێست و مافخواز دروست بووبێ لەو تاکە یا لەو کەسە لەو مرۆڤە کە ئەو ژنە بەخێوی کردوە وەکو ژنێکی تێکۆشەر یا ئەوەی کە توانیبێتی لە داهاتووە ببێتە تێکۆشەرێک و خەبات گێڕێ بۆ گەلەکەمان بە شێوەی جۆراوجۆر ئێستا بە هەر شێوەیەک توانیبێتی بەرگری لە خاک و نیشتمانی خۆی بکا. من پێم وابێ ژنان لە باری کۆمەڵایەتیشۆ دەتوانن ڕێگر بن لە بەرانبەر هەندێک دیاردەی ناشرین لە کۆمەڵگای ئێمە، لەوانە لە ئێستادا پێشوویشی لەگەڵ بێ دیاردەی فرەژنی لە کۆمەڵگای ئێمەدا بەداخەوە هێشتا بوونی هەیە. ژنان خۆیان دەتوانن ڕێگر بن لە بەرابەر ئەم کێشە کۆمەڵایەتییە و پێم وابێ ژنانی لێهاتوو و کارامە دەبێت ئیتر لە گۆشەی ماڵەکان نەمێننەوە، لە ماڵ بێنە دەرەوە، دەنگی ئازادیخوازی هەڵببڕن و بتوانن لە چوارچێوەی ژیانی خۆیاندا و لە کۆمەڵگادا نەقش بگێڕن. دواتریش من پێم وابێ کۆمەڵگایەک دەتوانێ نەقشی یا ژنان تیادا نەقش بگێڕێ کە سەرەتا کێشەی نەتەوایەتی تێدا حەل بووبێ. بەداخەوە لە کۆمەڵگای ئێمە هێشتا کێشەی نەتەوایەتی بوونی هەیە بۆیە ژنان ڕۆژ بە ڕۆژ ئەچەوسێنەوە. کۆمەڵگایەک کە کێشەی ژنی تیا حەل نەبێت کۆمەڵگایەکی دیکتاتۆر و دواکەوتووە هەروەکو کۆمەڵگای ئێمە. بۆیە من پێم وابێ ناتوانین کێشەی نەتەوایەتی وە یا کێشەی ژن و هەروەکو وەکو ئاماژەم پێدا کێشەی ڕەگەز لە یەک جیا بکەینەوە. کۆمەڵگایەک کە هیچ جیاوازییەکی تێدا نەبێت، جیاوازی ژن و پیاوی تێدا نەبێ، من پێم وابێ کۆمەڵگایەکی مۆدڕنە و دەتوانین بێژین کێشەی نەتەوایەتی تیا نییە و ئێستا ژنان ئەتوانن بە هوشیارییەکی زیاترەوە، بە چاوێکی بازتر و کراوەترەوە کێشەی ژنی تیا حەل کەن. بە نەزەر من ناتوانین کێشەی نەتەوایەتی و کێشەی ژن لە یەک جیا بکەینەوە و وازانم گرێدراوی یەکن ئەم کێشانە. سپاس بۆ بەشداری کردنتان لە بەرنامەکەمان. سپاس بۆ ئێوەش سەرکەوتوو بن. بەڵێ بینەرانی خۆشەویست بەم شێوەیە ئەم بەرنامەشتان پێشکەش کرا کات و ساتێکی خۆشتان بۆ بە ئاوات دەخوازم.